خۆتان نەزانن ئێمە دوورین لە هەموو سیاسەتێک. باسی دینی خوا ئەکەین. باسی نەخۆشیەکان ئەکەین کە ناو کۆمەڵگادا هەیە. ئێوە هەمووتان یعنی پێتان وایە دەرئەنجامی ئەم هەموو مەینەتی و ناخۆشی و ناڕەحەتیانە دوو کەس و سێ کەس و چوار کەسن لەم وڵاتەیە کە سەرکردایەتی ئەم وڵاتە ئەکەن، ئەوان خراپن، ئەوان زاڵمن، ئەوان ستەمکارن، هۆکارەکە بەس ئەوانن؟ یان ئێمەی میللەتیش دەستێکی باڵامان هەیە لە وەزعی کە دروست بووە؟ ئەبێ ئێمە خۆمان چاکین برا بەڕێزەکانم. حکومەت لە کێ دروست بووە؟ لە من و تۆین. منێکی مۆزەف کە لێرەم تا چەند پابەندی وەزیفەکەی خۆمم؟ تۆیەک مامۆستای تا چەند پابەندی وەزیفەکەی خۆتی؟ مۆزەفێک لە دائیرەیەک تا چەند پابەندی وەزیفەکەی خۆیەتی؟ تا چەند خیانەت لەو میللەتە ناکا، لە براکەی خۆی غەش ناکا، فێڵ ناکا، بەرتیل وەرناگرێ، کارەکانی خۆی بە جوانی ئەکا. هەر یەکێک لە ئێمە با دەست پێ بکەین بزانین نەتیجەکەی چی لێ دێ. بەڵام من پێم وایە دەرەنجامی هەموو ئەو ناخۆشی و ناڕەحەتیان لەسەر ئەو کۆمەڵگایەن من نیم بەڵکو فڵانە. ئەویش نا من نیم بەڵکو فڵانی ترە. ئەویش نەخێر نەوەڵا من نیم بەڵکو فڵانە. ئەویش نا میللەت هەر هەمووی نەخێر بەس دەسەڵاتدارە. وەڵاهی ئەگەر میللەت هەمووی چاک بێ دەسەڵات هیچی پێ ناکرێ. دەسەڵاتدار بە تەنها ناتوانێ زوڵم بکا. بەرپرسێک بێنە بەرچاوی خۆت دەیان پێشمەرگەی لە دەوروبەر و حەڕەسی لە دەوروبەرە. ئەمرە کاڵێ فڵان کەس بکوژن بە قسەی ناکەن کەس ناکوژن. بڕۆن فڵان شتم بۆ بدزن کەس هیچ نادزێ. بڵێن عەرەقم بۆ بێنن بۆی ناهێنن. ئافرەتی خراپەکارم بۆ بێنن بۆی ناهێنن. ئێ هیچی بۆ نەکرا. بەڵام ئەگەر لەم دە کەسە پێنجیشی هەستان بە جێبەجێکردنی فەرمانەکانی ئەم سەرکردەیە ئەم مەسئولە تەواو ئەو ئەوەی بیەوێ ئەیکا لەمەودوا. بۆیە ئێمەی میللەتین کە هۆکاری ئەم هەموو مەینەتی و ناڕەحەتیانەین.